شتەکان هەمووی بۆ چێ هەمووی بۆ چێ پشتگیری هەمووی بۆ چێ لەوەی بروشورەکەیان ئەمانە سەر بریارە ئەنجومانی ئەولەهیە ژمارە 1325. ئەف بریارە بریارە تایبەت بژنەیە ji bona aşîtiyê û ewlehiya cîhanî. Ev biryara biryareke dîrokî ye ji encûmanê ewlehî yên bi ser netewê yekgirtû di siyê meha cotmehê Oktoberê 2000 hatiye çepsandin. Ev giringiya ji bona giringiya jinê di avakirina aşîtiyê je û parastina wê ji tund û tijiyê û parastina mafê wê di dema şer de û neşer de. Ev biryara 1325 biryareke serkeftineke dîrokî ye. Ji ber ew yekemîn belgeyeke qanûnî ye yasayî ye nav dewletî ye dide nasîn bi rola a esasî û a jiyanwerî ji bona jinê di dema şer de û piştî şer de. و ev biryara ji bona avakirina aşîtiyê û ewlehiyê ye. Ev biryara li ser çar stûnê serekî tê avakirin yek peşdarbûn yani muşareka jinê a dida berhingarî yani wiqayet a sisiya parastin a çara alîkarî. Em ê werin stûna yekemîn û a muşarekê peşdariyê. Di her warî de bi rastî jî piştî bawik salarî yanî di biryarê nav dewletî û di yasayê nav dewletî de daîmen piraniya wan em bê ne giştî bijî piraniya wan zilam ew wê rolê dilîzê. Lê ev biryara hîç roleke serekî di jinê re divê di dema şer de çê bibe. Muşareka wê di çi de be yek jî yeksanî di orta wê û zilam de çê bibe di her gorapanî de di avakirina biryarê de dema şer de ji wek siyasetê peşdarî siyasetê bû xwedî biryar be di giştiyê di dewletê de di dema aşîtiyê de û di dema şer de di dema mufawadata de yani dan û stendinê de xwedî biryar di avakirina aşîtiyê de û dadweriya veguhêz de be. A didiya berhingarî. Çawa wê berhingarî bike wê em di avakirina jinê de di perwerda wê û de'ma wê de di riya çi re her welatek destûrek wê heye. Dibê di wî destûrê wê dewletê de em mafê jinê misoger bikin qewanînê di berê hate em werin qanûnê Sûriyê jî yani mafê jinê pir xwaribû em werin qanûnê Iraqê jî heya aneka jî mafê jinê wek yani wek şerîeta İslamî pê de çûbû. Ji ber veya temyîz hertimî di orta jin û mêr de hebû. مەزهەبی شیعی نەک لە ساڵحی ئافرەتانی هەرێمی کوردستان بێت. و دەست پێ کراوە و سەرەڕای ئەوەی کە هەمووان کراوەتەوە لە ئێستادا و لە پەرلەمانە و و ئەگەری هەیە ببێتە مایەی بارگرانی بۆ ژنان و کچانی هەرێمی کوردستان. ئەم یاسا ئەم یاسایە باسی لەو لایەنانەی ژیانی کۆمەڵایەتی دەکات کە پەیوەندییان بە کەسایەتی مرۆڤەوە هەیە و ئەم بابەتانە لە خۆی دەبینێتەوە، داخوازی، هاوسەرگیری، فرەژنی، مارەیی، بژێوی ئافرەت، بژێوی منداڵ، جیابوونەوە، عدەی ئافرەت، ڕەچەڵەک، شیرپێدان، حەزانە واتە دایەنی لەگەڵ وەسیەت. ئەم یاسایە لەسەر ئاستی عێراق بڵاو بووەتەوە و بەشی خۆیشی وەرگرتووە، بەڵام لە ڕووی ناوەڕۆکەوە تاکو ئێستا پەسەند نەکراوە، چونکە ئەگەر بچینە ناوەڕۆکی ئەم یاسایە، با بڵێین پەرلەمانی عێراق کە هەستاوە لە ساڵی 2015 ئەم یاسایە هەموار کردووەتەوە، هیچ مەسڵەحەتێکی ژنی تێدا نییە. ئێمە گەر بێین بچینە بابەتی مادەکان کە گۆڕانکاری تێدا کردووە، زۆر کاتمان پێویستە، تەنها دوو بابەت بە جدی وەردەگرین، بابەتێکیان یەکەمیان مادەی سێیە کە باسی فرەژنییەکە. بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕەدی نەکردووەتەوە، بەڵام کۆمەڵێ مەرجی داناوە بە شێوەیەکی ناڕاستەوخۆ پێمان ئەڵێ ڕەفزە. یەعنی لێرەدا ئەگەر بچینە باسی ئەوەی کە پیاوان بتوانێ ژن بێنێ، خۆمان کە ئێستا بە یاسا کۆنەکە مامەڵە دەکەین، کۆمەڵێ شرووتی هەیە هەم لە ساڵحی ئافرەتەکەیە و هەم بۆ موافەقەتی ئافرەتەکەیە، واتە بە زۆرەملێ نایسەپێنێتە سەر ئافرەتەکە، بەڵام یاسای هەموارکراوەکە بە زۆری ئەیسەپێنێتە سەریان، ئەمەش شتێکی باش نییە لە ڕووی ناوەڕۆکەوە بۆ بۆ خۆمان با بڵێین. ji ber vî rengî yanî tundûtûjî her ne reng bû, ne coreke xwe yê tenê hebû, ne tenê lêdanê cestî bû, cor corê xwe yê pir bû. Ji wa corana em kanin bibêjin, em teb'an em wextê me pir kine, em nikanin gişkî tehdîd bin lê hema em ê beşekî jê bibêjin. Yekemîn tundîya yasayî ya saziyan li mafê jin ya berdanê neda dayikan û ya mafê wesiyetê ji bo biryarê ji bo biryarê wê nehate dayîn û biryarê mafê zewacê nikanbû wergirta jinê û tun û tijiya di nav mal û civakê de zewacê bi zor û bi emrî biçûk yanî pir belav bû. Û tun û tijî demkî ji ê demkî û ê cestî û ê fîzyekî her di nav me de her pir belav bû. Û tun û tijî aborî nebûna mafê wê di nav paran de û mîratê de ew jî hebû. Û tun û tijî siyasî ji ber beşdarbûna jiyanê giştî jin bê biryar hîşt ku jin biryareke xwe bistîne, hîşt jin bi xwe serhildanekê bike û bibe yekemîn şoreşê jin li Rojava û guhertin û veguhertineke qanûnî û malbatî û qanûn ehwal şexsiyê were guherandin û bi damezrandinê rêveberê xweser ya demokratî qanûnî hate dayînîn li ser azadiya jinê û qanûna malbatî ya ehwal şexsî ye. Çi qanûn hat nekirin, qanûn û yasayî ku li ser vê rêveberî hate kirin li ser jinê. Yek jê wekhevî di nav navberê jin û mêr bû. Ji hemî mafê parastinê û rakirinê dijî zihniyetê zikorî bû û her kes bi kar bînê divê siza bibe. Tîndûtêjî teknolojî ew hemû جۆرە تیندوتیژیە لە ڕێگەی ئامارەکانی تەکنۆلۆژیا، ئیتر مۆبایلە، لە ڕێگەی ئیمێلە، لە ڕێگەی مەنەساتی سۆسیال میدیا، ئەو هەموو جۆرە پێڵێن تیندوتیژی تەکنۆلۆژی. تەبعەن ئەمە خۆی درێژدانی ئەو تیندوتیژی تەقلیدی ئەوەی لەناو کۆمەڵگا هەبوو، بەڵام شێوەکە گۆرا، شێوەکەی گۆراوە، بەڵام کاریگەری ترە ئێستا لەسەر ژن. پێشتر یعنی مەسەن ئەگەر ژنێک هەبێ خۆی لەناو لەناو عائیلەیەکی کراوەیە، یعنی زۆر دوور بوو تووشی تیندوتیژی ببێ. ئێستا بێسنوورە ئەم نەوە تیندوتیژیە، بۆیە خەتەرناکترە لەسەر ژن، لەسەر دەمونی ژن، لەسەر چالاکی ژن، چونکە ئەتوانێ وا لە ژن بکە کە ئیتر تەواو خۆی سنووری بۆ خۆی داینێ کە تۆ ببیتە بەرامبەر شەڕت لەگەڵ کۆمەلگە ئەبێ ئەو کاتە. تەبعەن ئێمە توان بڵێن کە زۆربەی مەسا ئەو حالەتی تایبەت ئێمە بڵێن لە ڕێگەی ئەوەیە نامەیەکی نامەی یان ئەتوانم بڵێن تەحەڕوش. تەبعەن تەحەڕوش لە ناو مەفهومی ڕۆژهەڵات منطقەی ڕۆژهەڵات تەحەڕوش فقط ئەگەر ئەو کەسە بێ تەعەدای جەستی بکا ها بجەسەد بکا بەڵام ئەوە نییە یعنی بەعجار ئەگەر کەسەک تۆ بڕەزەمەندی تۆ نەبێ مجاملەیەکی بێ گولەکی بۆت بنێرێ نازم چی ئەتوانێ بشێتە ئەوە ئەو ئەوەی کە ئەمە تەحەڕوش ئەمەی ئەوەی دووەم مەسەڵەن کە ڕسمەکان بڵاو بکەن لە ڕێگای ئیتر ئبتیزازە ئەو شتانەیە یعنی ئیتر ئەم نەوە توندوتیژیە بڕاستی ئەتوانن ئێمە بڵێن کە خەتەرەکە بەردەرگەی هەموو ماڵەکیە. گەر ئێمە سەیری یاسای توندوتیژی هەرێمی کوردستان بکەین، بەڕاستی لە مادەی یەکەما پێناسەی توندوتیژی کردووە، بەڵام ئەو یاسایە پێناسەی توندوتیژەکە توندوتیژی ئەلکترۆنی تیا نییە. خۆ من وتارێکم نووسیوە لە کوردستان میدیا لەسەر ئەوە. پێویستە هەندێک توندوتیژی تر زیاد بکرێتەوە بەهۆی پێشکەوتنی تەکنەلۆجیاوە. بەداخەوە ئێمە پێشکەوتنی تەکنەلۆجیامان بەکارهێناوە بۆ ئەو بابەتانە کە ئێمە ئامێرێکە لەبەر دەستمانایە نازانین چۆن بەکاری بێنین. یەعنی ئێمە ڕۆشنبیریەکمان نییە لەسەر بەکارهێنانی ئەو ئامێرە. وامان زانی ئەبێ کە بۆ دوژمنایەتی کردنی خەڵک و بۆ زڕاندنی ناوبانگی خەڵک و بۆ ناشرین کردنی خەڵک بەکاری بهێنین. لە کاتێکا ئەم ئامێرە دروست کراوە بۆ ئەوەی کە ئێمە بە سوود و قازانجی خۆمان ڕاستیە ئەمە چەکێکی دووسەرە، سلاح ذو الحدین، ە. ئێمە ئەتوانین بە باشی بەکاری بێنین و بە خراپی بەکاری بێنین. بەداخەوە هەر وەکوو ئێمە ئەزانین کە پیاو لە کۆمەڵگەی کوردیا چۆن بیر ئەکاتەوە بەرامبەر بە ئافرەت. لەم ڕێگەیەوە کە ڕێگەیەکی ئاسانە بۆی ئەتوانێت لە ئافرەتدا لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی توندوتیژی ئەلکترۆنیەوە کە کەمتر بەرپرسیارێتی لەسەر دروست جی بەرامبەر بە ژنان ئەکرێت و ژنانیان کردووە یەعنی حاشا لە ڕووی جەماعەت وەک حەیوانیش سەر ناکرێت یەعنی سەیر ناکرێت وەکو بڵێن ئەگەر پیاوێ نوێژی کرد ژنەکە یای بە لایە ئەوە ژن نوێژەکەی بەتاڵە وابزانێ سەگێکی ڕەش یاوێتی بە لایە یەعنی ئەنواع و ئەشکاڵ قسە بە ژن ئەوترێ بەڵام زۆر بەداخەوە 2000 ڕێکخراوی ژنانیمان هەیە یەعنی سکاڵایەکی تۆکمە و باش نادەنە یەعنی ئەوە بڵێین وەزارەتی ئەوقاف یا بەڕێوەبەراتی ئەوقاف بێدەنگین یەعنی ناڕەزایی هەیە لەناو هەموومانە بێت بەڵام بێدەنگین. ئێمە یانی پێویستە ئەو بابەتانە بە هۆشیاری تەڤبگەرن. یانی ئێمە پێویستە دە ئاستی یاسا و زاگۆن و ئەوانە دە شارەزا بن. یانی ئەمرۆ ئێمن شارەزا نیم دە یاسادا. بەڵام چون ئێمن توانبن شارەزا بن کو ئێمەش وەک ژن توانبن ڕاستی مافی خۆ بگرن دەست. ئێرو ژن گەیشتیە ئاستەکێ رولی وێ هەیە و ئەوە توانێ دە هەر قادێکی کار و خەبات بکێ، بەڵام ئەو کار و خەباتێک و ژن دکێ تا کیژان ئاستێ توند و توژی بەرامبەر وێ دبێ. یعنی ئێمە دبینن ئەمرۆ چەندین حیزب هەنە، چەندین ژن دناو حیزب هەنە، بەڵام ژنێک نەتوانێ بێی پیاو بریارێکی بکرێ. ئەوەشی توند و توژیە. ژنێک بێی پیاو نەتوانێ بڵێ من بەرنامەی ئەوایە، ئێ من پێویستە دە ئەم بەرنامەدا ئەو فۆکسی سەر ئەو کار و خەباتی خۆی بکەی. ئەگەر ئەو پیاوە رازی نەبێت سەر ئەو بەرنامەش هەر دە سیاسەتدا ئەو ژنە توندوتیژی بەرامبەر وێ تێکردن. زۆر گرنگە هەموارکردنەوەی یاسای باری کەسێتی لە کوردستانە ئەنجام بدرێت بە شێوەیەکی سەردەمیانە و دروست کە مافی هەموو مرۆڤەکانی تێدا پارێزراو بێت لە هەموو ڕەهەندەکانەوە. و ئەو کەسانەی کە زۆر گرنگە کە خاتوونە یاساناسەکان و خاتوونە بڕیار بەدەستەکان ڕۆڵی گرنگیان هەبێ لە داڕشتنەوەی ئەم یاسایە، لەبەر ئەوەی بە ئاقاری ئەو یاسای عێراقا ناڕواتەوە بە هیچ شێوەیەک بیری پیاوسالیاری پیادا نەچەسپێت. هۆشیاری چیە گرێتەوە؟ ئیرادە ئەگرێتەوە کە خانمە وتی شخصیت ئەتەکێت قسەکردن هێز توانا دیفاع لە مافی خۆی، نازانێ مافی خۆی چییە، وا ئەزانێ مافی خۆی تەنها خزمەتی پیاو و مناڵە. هەروەکو خاتوو بانووتی 9 ساڵی بڕوا بکەن لەوانەیە 15 بۆ 20 مقابلەم هەبێ لە بابەت زەواجی 9 ساڵی. هەرچی هەیە جنێی پیسیان بە منە، بە خوشکم، بە دایکم، بە برام، یەک ئافرەت نەبوو لە طبقەی خۆمان کە ئەڵێن هوشیارین ڕۆشنبیرین دیفاعی بکە. یەک کەس نەبوو بڵێ ڕاستە کە ئەم خانە مناڵی 9 ساڵ چۆنت لێ بەشوو، چۆن یعنی تەسەوڕ کەن چەند کورسی لە پەرلەمانە، 311 کورسیمان نییە لە 300 و چەنە لە عێراق، هەموویان موافقەتیان لەسەر ئەو یاساییەوە. بۆ لەبەرەوەی کە هەر سێ لایەنەکە سنە و شیعە و کورد متفق بوون بە کوردەکە ئەڵێ گەر تۆ یانی موافەقەت نەکەی لەسەر یاسای 9 ساڵی من لەسەر مادە دابڕاوەکانی تۆ موافەقەت ناکەم، شیعەکە ئەڵێ منیش لەسەر سجنەکانی سوننە موافەقەت ناکەم، ئەویش ئەڵێ کوردیش ئەڵێ منیش لەسەر هەردووکیان، کەواتە لێرە هەموو بە ئیتیفاقی یەکتری ڕازی بوون لەبەر خاتری مەساڵحی خۆ، لێرە کێ زەرەرمەند بوو؟ ژن زەرەرمەند بوو، مناڵ زەرەرمەند بوو. لە چوارچێوەی هەڵمەتی شانزە ڕۆژەی ڕووبەڕووبوونەوەی توندوتیژی دژی ژنان لە ژێر دروشمی پێکەوە کۆمەڵگایەکی دیموکراسی و کۆمەڵایەتی بنیات دەنین بە کۆتاییهێنان بە توندوتیژی، پلاتفۆرمی بۆنە هاوبەشەکان لە هەرێمی کوردستان مێزگردێکی لە دار خست کە ئەم مێزگردە چەند دەرهاویشتەیەکی هەبوو یاخود چەند ئەنجامێکی هەبوو وەکو ڕاسپاردە پێشکەشی بە کۆمەڵگا و بە تەواوی ژنانی دەکەین. یەکەم، بڵاوکردنەوەی هۆشیاری یاسایی لەناو ناوەندەکانی خوێندن و شوێنە جیاجیاکان بۆ دروستکردنی تاکێکی هۆشیار لە ڕووی یاساوە. دووەم، هەموارکردنەوەی یاسای باری کەسێتی لە هەرێمی کوردستان، چونکە یاساکە تاکلایەنەیە و لە داهاتوودا دەبێتە هۆی بارگرانی بۆ ژنان لە هەرێمی کوردستاندا. سێیەم، دانان و پەسەندکردنی یاساکانی تایبەت بە توندوتیژی دژی ژنان لەلایەن ژنانەوە، واتە بڕیاری کۆتایی بدرێتە دەستی ژنان خۆیان. چوارەم، یاساکانی تایبەت بە ژنان و پاراستنیان لەلایەن ژنانەوە بنووسرێتەوە، ببرنەوە دووبارە بوو. پێنجەم، گۆڕینی زهنیەتی پیاوسالاری دووبارە پەروەردەکردنەوەی کۆمەڵگا لە ڕێگەی خێزان و ناوەندەکانی خوێندنەوە. شەشەم، چالاکیەکانی هۆشیارکردنەوەی کۆمەڵگا لە ڕووبەڕووبوونەوەی توندوتیژی دژی ژنان تایبەت نەکرێت بە کاتێک یاخود بەروارێکی دیاریکراو، بەڵکو پێویستە هەموو کاتەکانی ساڵ بەردەوام بێت. دروستکردنی پردی پەیوەندی لە نێوان ڕێکخراوەکانی ڕۆژئاوای کوردستان و باشووری کوردستان بۆ سوودوەرگرتن لە ئەزموون و کاری یەکتری و دروستکردنی پلاتفۆرمی هاوبەش و هەروەها دروستکردنی ئەنجوومەنێک بۆ پێکهێنانی هەماهەنگی لە نێوان تەواوی ڕێکخراوەکانی ژناندا لە باشووری کوردستاندا. سوپاس بۆ ئێوە. ژن ژیان ئازادی ژن ژیان ئازادی ژن ژیان ئازادی.